ڕێکەوتی یەکەم ڕۆژی مانگی نۆرۆز دەکات. بەم بۆنەیەوە ئێستا وەرزی بەهاری گوڵ و گوڵزار شیرینێ لەیلانێ و لەیلانێ هەستا بەچینە سەیرانێ شیرینێ لەیلانێ و لەیلانێ هەستا بەچینە سەیرانێ لەبەندا ئاسمان ڕەنگەشینە جوانکی خۆی دەنوێنێ جار جار بارانی بەهار لەبەری وەرزەکەم درێژ دەکاتەوە. وەرزی زستانەکەم با ئەویش بێت و خۆیمان پێ بناسێنێ. داکردنی بارانی زۆر و بەفری سپی وەرزی شێرە بەفرینە و شەرە تۆپڵێ سێڵ ساڵ ئاوازی شیر و لەبەر دڵانی بولبولی سەر چڵانی شیر و لەبەر دڵانی بولبولی سەر چڵانی. فستیڤاڵی تاڵانەی باخچەکەمان باخچێستانی ناوت ئەمڕۆ ڕۆژی 21 سواری 2015 ئەکرێت ئەمە یانی چەندەها جارە فستیڤاڵی وا بکەین. فستیڤاڵی تاڵانەی باخچەکەمانە چالەتیەکانمان ئۆپەرێتێکە بە ناوی وەردەکان هەر سوار وەردەکە گۆرانی وەردەکانە. ئێمە فستیڤاڵی شان و مۆزیکمان هەیە لە باخچەی ساوایانی ناز کە ساڵانە ئەم کارانە ئەکرێت هەموو ساڵێ. منیش ئەم ساڵ وەکو خۆم یەکەم ساڵ مامۆستای باخچەی ساوایانم بەشداریم کردووە بە کارێکی شانۆیی لەسەر وەرزەکانی ساڵە. سێ گۆرانیشمان ئامادەیە هەر ڕەبتە بێتەوانێ بە کارەکەمانەوە کە لەسەر وەرزی ساڵە.